یکێک لە گەورەترین بانکەکانی ئەمریکا پێشبینیەکە بە هۆی گۆڕانکاریەکانەوە لە عێراق پێچێ بە زووترین کات ڕێکەوتنێکی سیاسی لەسەر نەوتی هەرێمی کوردستان بکرێت. ئەمڕۆ نرخینەوت لە بازاڕەکانی جیهان داوازینێکی کەمی تۆمار کرد. بە شێوەیەك نرخی 1 بەرمیل نەوتی برێنت لە بازاڕەکانی جیهان 27 سەنت داوازی و بە 77 دۆلار و 91 سەنت پاملەی پێوەکرا. نرخی نەوتی تەکساس 28 سەنت داوازینی تۆمار کرد و بە 72 دۆلار و 69 سەنت مامەڵی پێوەکراوە. هۆکاری داوازینی نرخی نەوت بۆ بەرزبوونەوەی بەهای دۆلار دەگەڕێتەوە لامانکە داوبەرهێنەران چاویان لەسەر دواین پێشهاتەکانە سەبارەت بە بەرهەمهێنان و هەناردەکردنی نەوتی هەرێمی کوردستان کە بە بڕیاری دادگای ناوبژیوانی پاریس لە ڕۆژی شەمەی ڕابردوو ڕاگیراوە. هاوکات شارەزایان لە سیتی بانک یەکێکە لە گەورەترین بانکەکانی ئەمریکا ئەوەیان بڵاو کردوەتەوە کاریگەری ڕاگرتنی نەوتی هەرێمی کوردستان لەسەر بازاڕی نەوت زووتر نەما وەك لەوەی پێشبینیەکرێ. چاوەڕوانی شەکرێ بە هۆی گۆڕانکاری سیاسیەکان لە ناوخۆی عێراق ڕێکەوتنی سیاسی هەمیشەیی بە زووترین کات لێ بکەوێتەوە کە هاوکار دەبێت لەوەی قەبارەی هەناردەی ڕۆژانەی نەوت لە بۆڕیەکانەوە بەڕی 200 هەزار بەرمیل تۆمار بکات.